کە تایبەتە بە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستان و پرۆسەی بانگەشەی لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان لە دەڤەری ڕاپەڕین بە تایبەتی. بە سوپاسەوە بەڕێز سەرهەر محەممەد کاندیدی ژمارە 8م لەگەڵە لە لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان. کاک سەرهەد بەیانیت باش، سوپاس، کاتی خۆت بێمە بەخشی. کاک سەرهەد، کاک سەرهەد بەیانیت باش، گوێ بیستی منی؟ بەڵێ، وەک ئاماژەمان پێیە لە ئێستادا بابەتی تەوەری دووەمان تایبەت دەبێت بە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بە تایبەت بانگەشەی لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان لە دەڤەری ڕاپەڕین و تەواوی هەرێمی کوردستان بە گشتی. بەڵێ، بە سوپاسەوە لەسەر ئەم بابەتە بەڕێز کاک سەرهەد محەممەدمان لەگەڵە کاندیدی ژمارە 8 لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری ڕانیە. کاک سەرهەد، سوپاس، کاتی خۆت بێمە بەخشی. زۆر سوپاس بێمە، سوپاس بۆ بینەرانی کورساتی خۆشەویست. سوپاس. کاک سەرهەد، با لەوە دەست پێ بکەین بە بۆچوونی بەڕێزتان جیاوازی ئەم هەڵبژاردنە بەراورد بە هەڵبژاردنەکانی ڕابردوو چییە؟ بەڵێ، دیارە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستانیش ئاگادارە کە ئەم هەڵبژاردنە تاکە هەڵبژاردنە لە دوای ساڵی 1992 کە هەڵبژاردنێکی پاک و بێگەر دەبێت. هەڵبژاردنێک دەبێت وەکو سەرۆک بافە و وتی کە دەنگەکانمان دەیخوات، بۆیە ئومێد دەکەین لەم هەڵبژاردنەدا بتوانین بڕیار لەسەر 4 ساڵی مستەقبەلی خۆمان و ماڵە منداڵەوە بڕیار لەسەر چارەنووسی کوردستانی بدەین. کاک سەرهەد، سەرۆکی یەکێتی لە چەندین بۆنەدا ڕایگەیاندووە کە زۆر بێزارن لە پرۆسەی سیاسی، ئەمە مانای ئەوە نییە لیستی 129 هیوایەک بۆ هاوڵاتیان بگەڕێنێتەوە؟ بەڵێ، دیارە پێشتر پرۆسەی سیاسی لە کوردستاندا بەدەر بووە لە ئیرادەی خەڵک، بە جۆرێک بووە کە هێزی ویلایەتی سیاسی کە پارتی دیموکراتی کوردستانە و لە ناویشیدا بنەماڵەیەک قەراری داوە لە چارەنووسی میلەتی کورد، بۆیە ئێمە لەو هەڵبژاردنە دایکی نیشتیمانی کوردستان وەکو ئەرکێکی کوردانەی خۆی توانی لە ڕێی داوا تۆمارکردن لە دادگای فیدراڵی بتوانێت تەعدیلی بەشێک لە ماددەکانی قانونی ئینتیخابات بکا لە بەرژەوەندی هاوڵاتیانی هەرێمی کوردستاندا و لە ئەنجامدا ئینتیخاباتێک بێتە کایەوە کە بتوانین ئینتیخاباتێک بێت بۆ یەکەم جار خەڵک بتوانێت دەنگەکانی بیخواد و قەرار بدات لەسەر مستەقبەلی خۆی، و یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕابەرایەتی ئەو تەوژمەی کردووە. بۆیە ئومێد دەکرێت لەم جارەیاندا یەکێتی نیشتیمانی کوردستانیش پێشتریش بە جۆرێک ناوماڵی خۆی ڕێکخستۆتەوە کە بتوانێت لەم هەڵبژاردنەدا دەستکەوتێکی زۆر باشی هەبێت و باڵانسی هێزڕاست بکاتەوە لە ڕووی سیاسیەکەی و لە ڕووی یاساییەکەی و یەکێتی نیشتیمانی کوردستان ئەرچی خۆی بەجێگەیاند. ئەوەی دەگەڕێتەوە ئەوەیە کە بتوان هاوڵاتیانیش لەم پرۆسەیەدا بەشداریەکی کارەیان هەبێت و بتوانین ئەو باڵانسە ڕاست بکەینەوە، بتوانین لەناو پەرلەمانی کوردستاندا پارتی دیموکراتی کوردستان عەزمی خۆی وەربگرێتەوە، چیتر نەتوانێت ئینتیخابات وەکو کراسێک وەکو سەرۆک بافڵ فەرمووی کە وەکو کراسێک نەبێت بتوانێت بە پێی خۆی دیزاین کرابێت. بۆیە تاکو ئومێدێک پێم وایە لە ئێستادا هێزێک کە توانای گۆڕانکاری هەبێت ئەمڕۆ لە کوردستاندا یەکێتی نیشتیمانی کوردستانە وەکو یەکێتی یەکێتی خۆی ئامادەیە ئەوە ئەرچی هاوڵاتیانیشە بەشداری کارەیان هەبێت و بتوانین ئومێد بگێڕینەوە بۆ هاوڵاتیانی کوردستان و دووبارە هاوڵاتیان ئاشکەینەوە بە پرۆسەی سیاسی و هەم ئاشیان کەینەوە بە حکومەت و بە خاک و نەتەوەش. بەڕێز سەرهەد محەممەد، کەواتە بە چ میکانیزمێک بە چ شێوازێک ڕێڕەوی حکومرانی ڕاست کرێتەوە لە هەرێم؟ بەڵێ، یەکەم شت بۆ ڕاستکردنەوەی ڕێڕەوی حکومرانی ئەوەی پێویست بوو تاکە دەرفەتێک بۆ ڕاستکردنەوەی ڕێڕەوی حکومرانی بوونی هەڵبژاردنێک بوو کە پاک و بێگەر بێت، هەڵبژاردنێک بێت بەدەر لە ئیرادەی بنەماڵەیەک بێت. ئەوەش یەکێتی نیشتیمانی کوردستان وەکو پێشتر باسم کرد ئەو ئەرکی خۆی بەجێگەیاند. ئێستاش کە ئینتیخابات نزیک بووەتەوە ئەرچی هاوڵاتیانە بچنە سەر سندوقەکانی دەنگدان، بتوانین لەوێەوە زۆرینەیەکی ناڕەوا لە ناو پەرلەماندا نەهێڵین و دوای ئەوەش شەرعێت دەین بە حکومەتێک کە حکومەتی هاوڵاتیان بێت، حکومەتێک بێت لەگەڵ خەمی هاوڵاتیان بێت. ئێمە کە دەڵێین ڕێڕەوی حکومرانی ڕاست دەکەینەوە یا دەڵێین کۆتایی پێدێنین، مەبەستمان لەوە نییە ئێمە بمانەوێت قەوارەی هەرێمی کوردستان کۆتایی پێبێنین یان دژی حکومەتی هەرێمی کوردستان بین. ئێمە دەمانەوێت کۆتایی بەو نادادیە بێنین کە بەو فەرقە زۆرە بێنین لە بینی پارێزگاکانی هەرێمی کوردستاندا دەکرێت، کۆتایی بەوە بێنین کە چۆن حیزبێک بتوانێت
لناوچەیە کە نفوذی خۆی تێیدا زۆرە خزمەت کات بەڵام لناوچەیە کە بتوانین نفوذی خۆی لێنیە بە جۆرێک پشتگوێی بخات ئێمە دیارە لە خۆی 19 ساڵی حکومڕانی ئەوە ڕوونە زۆر باس کراوە کە ئێمە تەنها ساڵ و نیوێک حکومەتمان بەدەستەوە بۆ ئێمە لەو ساڵ و نیوەدا بە جۆرێک خزمەتمان کردووە هیچ فەرقێک نەکراوە لە بینی هیچ ناوچەیەک لە کوردستاندا ئێمە خزمەتی هاوڵاتیانمان کردووە لە زاخۆتە وەکو کفری و کەلار بەڵام بەداخەوە ئەو سەردەمانەی کە حکومەت بەدەستی پارتی دیموکراتی کوردستانەوە بۆ و فەرق و جیاوازیەکی زۆر کراوە لە ئەنجامدا ئەو ناڕەزایەتی ئێستا لێ کەوتوتەوە و هاوڵاتیانیش زۆر هۆشیارن لەوە تێدەگەن بۆیە هاوڵاتیانیش لەوە ئاگادار هۆشیار بوونەوە کە دەزانن تاکە هێزێک کە توانای گۆڕانکاری هەبێت و ئیرادەیەکی هەبێت بۆ گۆڕانکاری و خەمەکانی خەمی خەڵک بێت یەکێتی نیشتیمانی کوردستانە بۆیە ئومێد دەکەین لەم هەڵبژاردنەدا بتوانین ڕێڕەوی حکومڕانی بەو مانایە ڕاست بکەینەوە کە ئێمە لە ئینتخاباتدا بتوانین پەرلەمانێک هەڵبژێرین کە هێزولانە سیاسیەکان عەجمی خۆیانیان هەبێت لەناو پەرلەماندا ئەو ناهاوسنجی قوڵی ناو پەرلەمان نهێڵین و لە ئەنجامدا شەرعی دەین بە حکومەتێک کە حکومەتی هاوڵاتیان بێت حکومەتێکی خزمەتگوزار و دادپەروەر بێت بۆیە بەم جۆرە ڕێڕەوی حکومڕانی ڕاست دەکەینەوە باشە کاک سەرحەد لەو سۆنگەیەوە کاتی ئەوە نەهاتووە هاوڵاتیان بە شێوەیەکی گشتی متمانە با لیستێکی تر بدەن کە ئەویش لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستانە بله دیاره هاوڵاتیانی هەرێمی کوردستان خۆشیان لەوە هۆشیار بوونەوە تێگەیشتن لەوەی کە تاکە هێزێک کە توانای گۆڕانکاری هەیە یەکێتی نیشتیمانی کوردستانە بەتایبەت لە ماوەی 3 ساڵی ڕابردوو کە یەکێتی توانی ناوماڵی خۆی بە جۆرێک ڕێک بخاتەوە یەکسەرۆکی هەبێت و سەرۆکەکەشی خەمەکانی خەمی خەڵک بێت و هەموو سەرکردایەتیەکەشی لە پشتی سەرۆکەکەیەوە وەستاون و لە مەوقیفە سیاسیەکانی یەکێتی لە ماوەی 2 ساڵی ڕابردوودا ڕوون و ئاشکرایە کە خەمی خەڵک بووە بۆیە هاوڵاتیان سەیری یەکێتی دەکەن وەکو تاکە ئومێد و تاکە دەرچە لەم ئینتخاباتە پشتیوانی دەکەن بۆ ئەوەی بتوانن وەکو تاکە دەرچە لە هەرێمی کوردستان بەکاری بهێنن بۆ ئەوەی نەجاتمان بێت لەم دۆخۆ لەم قەیرانە قوڵی ئێمە تێکەوتوین هەم لە ڕووی خزمەتگوزاریەوە لە ڕووی ئیداریەوە لە ڕووی سیاسیەوە لە مووشی خەتەرتر لە ڕووی ئەمنیەوە چونکە ئێمە باش دەزانین کە ئێستا سوپای تورکی داگیرکرد نزیکەی سەدا هەفتای گوندەکانی بادینانی بەدەستەوەیە و ئەگەر بوونی یەکێتی نیشتیمانی کوردستان نەبێت لەوانەیە ئامانج و هەدەفی سوپای تورکیا بادینان نەبێت هەدەفەکەی لەوایە قەندیل بێت ئاسۆس بێت بەڵام بوونی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێگرە لەوەی کە تورکیا لە ڕووی پیادەوە بوونی هەبێت لەو ناوچەیە بۆیە هاوڵاتیان هۆشیارن لە پێناوی کەرامەتی خۆیان لە پێناوی قوتی خۆیان لە پێناوی خزمەتگوزاریان لە پێناوی ئەوەی کە سوپای تورکی داگیرکرد چۆن لە بادینان کە کەسێک چێتەوە ناوچەکانی خۆی دەبێت لە ژێر لولەی ڕەحمی تفەنگی تورک چێتەوە ژێر ناوچەکانی خۆی بەڵام ئێستا کە لە قەندیل و لە ئاسۆس و لە چیاسەربەرزەکانی تر بەو جۆرە بوونیان نیە ئەوەی بوونی یەکێتی نیشتیمانی کوردستانە بەڵام بەداخەوە ئێستاش دەبینین چۆن درۆنەکانی فڕۆکە بێفڕۆکەوانەکانی تورکیا چۆن هاوڵاتیانی ئێمە لەناو قوڵای خاچی هەرێمی کوردستان دەکەن بە ئامانج دیارە ئەوانە زەمینیان بۆ ڕەخساوە لە کوردستان بۆیە هاوڵاتیان لە پێناوی ئەمنیەتیان لە پێناوی خزمەتگوزاریان لە پێناوی موچە و قوتیان لە پێناوی شەرەف و کەرامەتیان ئەمجارەیان ئەم هەڵبژاردنە دەکەن بە دەرچەیەک و یەکێتی نیشتیمانی کوردستانیش دەکەن بە وەسیلەیەک بۆ دەربازبوون لەو قەیرانانە بەڵێ بەڕێز سەرهەد محەممەد وەک کاندیدی ژمارە 8 لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان پلانی بەڕێزتان چی ئەگەر بە کورتی وەڵام بیتەوە من دیارە من سەرهەد محەممەد خۆم ئەندازیارم خۆشحاڵم وەکو کاندیدێکی گەنج وەکو ئەندازیارێک بەربژێرم لەسەر لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان من ئێمە لە ناو پەرلەمان ئەوەی کە گۆڕانکاری دەکات بێگومان لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستانە چونکە ئێمە وەکو کاندید بەتەنها ناتوانین هیچ گۆڕانکاریە بکەین ئەگەر لە ناو لە چوارچێوەی حیزبێکی سیاسی کاریگەری وەکو یەکێتی نیشتیمانی کوردستاندا نەبێت بۆیە ئێمە لە ناو پەرلەمان وەکو یەکێتی وەکو هەم کاندیدیش بەڵێنی ئەوەمان داوە کە خەمەکانمان لەگەڵ خەمی خەڵک دەبێت و دەنگمان لەگەڵ ئەو پرۆژە یاسا و بڕیارانە دەبێت لە پەرلەمان کە لەگەڵ خەمی خەڵک یەک دەگرێتەوە و مەوقیفیشمان لەسەر هەموو ئەو بڕیار و یاسایانە دەبێت لەناو پەرلەمان کە دەبن بەهۆی بارگرانی لەسەر حکومەت چونکە پەرلەمان تا ئێستا بە جۆرێک بێ ئەهمیەت کراوە بەوەی کە پەرلەمان کاریگەری لەسەر ژیانی خەڵک نییە بەڵام بێگومان پەرلەمانێکی کارە باشترین کاریگەری لەسەر خەڵک دەبێت چونکە ئەوە پەرلەمانە چاودێرە بەسەر حکومەتەوە ئەو پەرلەمانە شەرعیەت دەدا بەو حکومەتی کە قەرارە خزمەتی هاوڵاتیان بکە بۆیە ئێمەش وەکو کاندیدیش ئینشاڵڵا دەنگمان لەگەڵ هەموو ئەو یاسا و بڕیارانە دەبێت لە پەرلەمان کە لەگەڵ خەمی خەڵک دەبێت و چاوێکی تیش دەبین لەسەر حکومەت و دەنگێکی دلێریش دەبین ئینشاڵڵا لەناو پەرلەمان بەڵێ بەڕێز سەرهەد محەممەد کاندیدی ژمارە 8 لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان سپاس ڕاستەوخۆ لە شاری ڕانیەوە لەگەڵمان بوو